ترافیک ئەمجارە باس لە یەکێک لە مەترسیدارترین ئەو سەرپێچیانە دەکات کە ڕۆژانە سەدان جار بەشێک لە ماتۆڕسوارەکان ئەنجامی دەدەن و زیانی گیانی گەورەی لێ دەکەوێتەوە. ترافیک لەم ئەڵقەیە هیچ لێپێچینەوەیەک نیشان نادات، تەنها سەرپێچی و مەترسییەکانی بەشێک لەو ماتۆڕسکیلانە و هۆکاری ئەو هەڵمەتانەی کە لەلایەن بەڕێوەبەرایەتییەکانی پۆلیسی هاتوچۆی شارەکانی هەرێم ئەنجام دراوە و بەردەوامە بەدواداچوونی بۆ دەکات. پۆلیسی هاتوچۆ ماوەیەکە هەڵمەتێکی بەرفراوان و توندی دژ بە بەشێک لە ماتۆڕسکیلە بێسەرەتا و بێ تابلۆکان دەست پێ کردووە. ئەو هەڵمەتانە بووە هۆی دڵخۆشی بەشێک لە هاوڵاتیان کە بەدەست دەنگە بێزارکەر و ڕەفتارە نەشیاوەکانی ئەو ماتۆڕانە بێزار بووبوون. ڕۆژ نیە گوێبیستی ڕووداوەکانی هاتوچۆ نەبین کە بەهۆی ماتۆڕسکیل ڕوودەدات. لەو ڕووداوانە هەندێک جار سوارڕووی ماتۆڕسکیلەکان گیان لەدەست دەدەن یان کەم ئەندام دەبن. بە شێوەیەکی گشتیش خەڵکێکی زۆر لە پیادە و شۆفێری ئۆتۆمبێلەکان و بەشێک لە پۆلیسی هاتوچۆ لە ڕەفتاری بەشی هەرە زۆری ماتۆڕسکیلەکان نیگەرانن. چونکە هەم خۆیان دەبنە قوربانی و هەم پیادە و شۆفێرانیش قوربانی دووەم دەبن. بەشێک لە خاوەن ماتۆڕسیلەکان بەو هەڵمەت و بڕیارانە نیگەران بوون. ئەو نیگەرانیە بووە هۆی چەند حاڵەتێکی کاردانەوەی توند لەلایەن خاوەنی ماتۆڕەکان کە بە هۆکاری سەرپێچی و نەبوونی مۆڵەت و تابلۆ و مەرجی سەلامەتی دەستیان بەسەردا دەگیرا. ترافیک لەو بەرنامە ڕاستی هۆکاری ئەو هەڵمەتانە و بۆچوونی خەڵک نیشان دەدات کە هاوکات دەنگ و داواکاری بەشێک لە خاوەن ماتۆڕسکیلەکانیش دەگوازێتەوە. ترافیک بەدواداچوون بۆ پرسی سوارڕۆ و ماتۆڕسکیل و هۆکاری دەستبەسەرکردنیان دەکات. ئێرە شاری هەولێرە. لێرە بە بەراورد بە شارەکانی تری هەرێم زۆرترین ڕێژەی ماتۆڕی تێدا دەبیندرێت. ئەو ڕێژەیە بە هۆی زۆری سەرپێچی و پابەند نەبوونیان بە ڕێنمایەکانی هاتوچۆ و ئەنجامدانی تاوان، ماوەیەک بوونەتە کێشە بۆ هاتوچۆ و کۆمەڵگا. بە جۆرێک هەموویان بە چاوێکی ناحەز سەیر دەکرێن. ئەمەش بەهۆی زۆری ئەنجامدانی سەرپێچی و ڕەفتارە سەیر و سەمەرەکانیان کە زۆرجار ڕووداوی دڵتەزێنی لێ دروست دەبێت. دەگوترێت ئەوان زۆرجار لە شەقام و ڕێگاکان وەک حەز و خولیا و فەخفەخە نمایشی سەیر دەکەن، بە دەنگە بێزارکەرەکەیان ژاوەژاو دروست دەکەن. لە ئەنجامی ئەو سەرپێچی و کەمتەرخەمییان زۆرجار تووشی ڕووداوی سەختی هاتوچۆ دەبن و بەشی هەرە زۆریان گیان لەدەست دەدەن. بە تایبەت سەرەڕای سەرپێچیان هیچ مەرجێکی سەلامەتی ناپۆشن، بۆیە لەو ڕووداوانە ئەگەری گیان لەدەستدانیان زیاترە لە ڕزگاربوونیان. ترافیک لەم بەرنامە بە ڕووداوێکی دڵتەزێن دەست پێ دەکات، ئەو ڕووداوەش بە هۆی سەختی و گەورەی ئاسەوارەکەی لەسەر خێزانێک، ترافیک جارێکی تر دووبارە بەشێکی نیشان دەدات. ئەو ڕووداوە لە شاری هەولێر ڕوو دەدات، دایک و منداڵێک لەو ڕووداوە دەبنە قوربانی. لە کاتی ڕووداوەکە ماتۆڕسکیلەکە دایکەکە دەشێلێت، هاوکات لەبەر چاوی دایکەکەش دوای برینداربوونی ماتۆڕسوارەکە کوڕە 9 ساڵانەکەی دەشێلێت و دەیکوژێت. ئیدی دوای ڕووداوەکە و ڕێکاری یاسایی لایەنی پەیوەندیدار دەچینە ماڵی قوربانی. کوڕەکەم لەگەم بوو تەمەنی 9 ساڵ بوو تەنیشتە من بوو پەڕابووینەوە لە جادەی ڕئیسیش نەبووین لەسەر ڕەسیفی پێماندا نابوو پەڕینەوە هیچ جادە سارەژە جادەی نەبوو خشانیت بدیت باەک تۆزی لەو حردەی برند کرد لە منیدا لە کوڕەکەشمیدا ئەمەی سوڕان کوڕەکەمی برند کردەوە هەل حەوای بوو بە ڕەسیفی دادا بردمانە خەستەخانەی هەر ئەو دەمی تەواو بوو هەر ئەو دەمی مێشکی نەمابوو خین لە قەلبی ئەو هادەهاتە دەرێ لە جێ و کەپوو دەوی برمانە خەستەخانەی بە کارەبای دری ئیشی کرد درەکەشی نەما مرد پێنجشەم بوو مرد سەعات 12 بە ڕەزالەت کوشتی ئەو مندارە چی بێت تاوانی کوشت لە من ها گوناح نییە من مردیمە ژیانم نەما دارەچی لە عمری مندا لە تەنیشتە من کوڕی منی کوشت. کوڕەکەی خۆمان زۆر زۆر خۆش دەویست بەخوای لێ نەدەگەڕام بڕواتە کۆرانێ ئەو جیرانەکانم هەموو شایەتن هەموویان گاز دەکەم زانە کوڕەکەی من دەهاتە پێش دەرکەی درم نەدەهات ڕەوانی پێش دەرکەی کەم مندەم خۆش دەویست بەخوای هەموو دایانگۆ باوەڕیان نەدەکرد ئەو مانتۆر لی دایە کوشتیتی دایانگۆ کوێ لۆ مەکتەبێ دایە دەچم مەکتەبێ درم نەدەهات بنێرمە مەکتەبێ ئەوەندەم خۆش دەویست بەخوای خوا ئاگەدارە کتابم لۆ کڕی مارکێت ئەو کوڕە شایەدە شایەدیشم هەیە قەلەمم لۆ کڕی کتابم لۆ کڕی مختاتەم سەعە بەس نەستە مەکتەبێ درم نەدەهات لە ترسی مانتۆڕی مانتۆڕ جێی سیقەی نیە وادەی پێش دەرکەی دێتن بابی دەهات دەچوە دەرێ دەگوت خوا ئاگات لێیان بی هەن ئاخیریش بە مانتۆڕیت. خێزانم تەلەفۆنی کرد گوتی بژار مانتۆڕ لێدایە وەڵا منش هاتمە خوارێ گوتم مهندسەکەی گوتم من دەڕۆم حادیسێک کوڕم تووش حادیسەی بووە وەڵی هاتمە خوارێ هاتمە شێستی دیتم ئۆکسجینی دەستی و ئامێری کارەبایی درینانیان لێ دەدا دکتۆرەکە بە عەرەبی قسەی دەکرد گوتی بژی بژی ئەوپەڕی چار سەعاتە پرسیارم لێ کردم ئوستاز گوتی ئیشاعە و شتیمان گرتیە مێشی تەقیە ملی شکایە سنجی شکایە و هەردوو شان و ڕانیشی و دەوپریشی درانیش لە دەویدا نەمابوو گوتم دکتۆر چار چیە گوتی ڕاوەستێ بە پرسیارەکە جیازی کارەبای لێت دەمەوە وەڵی لێی داوە دری هاتەوە سبەینێ بۆ سەعات 12 وەفاتی کرد بەس ئەتوکە ئەو مانتۆڕی داخلی ناو شاری دەکەی دەبی بزانی چێ دەکڕی چێ ناکڕی کابرا هێلو کاسب دەکڕی ئەرێ وڵا کابرا کاسب خۆ کاسب خۆ دەکاتن سەریع ناڕوا بەس هەیە عاش عازری پەس دۆ وەرە گەزۆ زیێ تەقێنی دەدڕێنی ئەو بڕە بڕە مێشکت ئیسعاز دەکات نە ڕقام نە ئینجازە نە هیچەک پێرەستە پێوە برندی ئاسمانی کەسێک تایەدا ژوە دووچی ئەو کابرایەوە لە کوڕی منیدا ئەو مەسیری بۆ عارێ. ئەزانی چۆنە ماتۆر یانی ڕێگای مردن ماتۆر سایەق ماتۆر یانی ئەوەی کە ماتۆر لێ دەخوڕێ ئەمن ئەو سەتایان پێیە هەر لە مات ماتۆر گچکە هەتا گەورە ماتۆر یانی ڕێگایەکە لە مردن بەڕاستی یانی شتێکی ناخۆشە هیوادارم تۆزێ هێور بنەوە لە یانی زۆر زۆر سەریعن لە ڕێ. لەو بەدەداچوونە بەردەوام دەبین و دەچینە هاتوچۆی هەولێر. فازڵ حاجی دەبینین و هۆکاری ئەو هەڵمەتانە دەخاتەڕوو. بزانە ئێستا ئەو ڕووداوە ئەوە لەژێر بەرزەپردی جیهانە تەبعەن گلەی ئەومانە دەکەن دەڵێن ماتۆرسکیلەکان چیان کردو ئەوە نمونەی نمونەیەکی زیندووە ئەوە لە کامێرەی چاودێری ژێر تەمەشەکە ئەوە ماتۆرسکیلێک نەوەستا هی دووەم نەوەستا بزانە ئێستا دووەم چی دەکاتن لێرە پێکدادان دروست بوو هی سێیەم لەولا دێ ئەوە نمونەی لە ماوەی چەند چرکەیەک سێ ماتۆرسکیل لەسەر ترافیک نەوەستا تەبعەن دایمەن کە سەرپێچەکان بەزانە. کاتێک ئیحتیمالاتی سەرپێچی زیاتر دەکەی بێگومان ئەو ئەگەر دەبێت لە بۆ زیاتر دروستبوونی ڕووداوەکان. لێرە سێ ماتۆرسکیل سەرپێچیان کرد یەکیان تووشی ڕووداو بوویەوە. تەبعەن لەو ڕووداوانە دائیمەن حەتا ئەگەر لە خێرایی کەمیش بێتن بوونی زیانی گیانی ئەگەری زۆر زۆری هەیە چونکە ماتۆرسکیل بەپێی ئەوەی کە شوفێرەکە چوارچێوەیەکی ئاسن نییە جسمی گرتبێتن واتە لەناو ئۆتۆمبێل نییە بۆیە ڕاستەوخۆ بەر ڕووی شەقامەکان دەکەوێت دەبینی ئەوە تەبعەن تووشی هەژانی مێشک بوو شوفێری ئەو ماتۆرسکیلە. یعنی ئەوە بەسیترین نمونەیە کە دەهێنەوە ئەوە traffic light ێکی چۆلیشە بەنسبەت traffic light ەکانی 6 مەتری بە بەردەوام ئەو کێشەی هەیە هەر کاتێک لەسەر traffic light دەوەستی دەبین لە هەموو لایەک ماتۆرسکیلەکان پابند یاسا و ڕێنمایەکان نابن وە تێدەگەن چرای سوور تەنها لە بۆ ئۆتۆمبیل لە کاتێکدا لە بۆ هەموو سوارڕۆیەکانە بەگشتی. لە یاسای هاتوچۆ دەڵێتن هەر سوارۆیەک کە لە شەقام دەڕواتن دەبێت تۆمار بکرێت بەر لە هەموو شتێک تۆمارکردن واتە دەبێت تابلۆی هەبێ مەرجیش لە بۆ پێدانی تابلۆ چییە کە دەبێت بە شێوەیەکی یاسایی هاتبێتە ناو وڵات یاخود ناو هەرێمی کوردستان و بە خاڵە سنووریەکانەوە داهاتبێت و مەنەفێستی هەبێتن لەسەر بنەمای ئەو مەنەفێستە ئەو سوارۆیە تۆمار دەکرێتن ئەوە لە بۆ تۆمارکردن مەرجی دووەم چییە دەبێت ئەو کەسێک کە لێی دەخورێتن یعنی ئێستا کەسێک کە شوفێرە کە دەکەوێتە ناو مەفرەزە چی لێ داوا دەکەن دەڵێت ساڵیانە و مۆڵەت مۆڵەتەکەی لێ داوا دەکرێت جارە بەپێی یاسا ئەو کەسێک کە لێ دەخورێتن دەبێت مۆڵەت یابێتن مۆڵەتیش لە بۆ ماتۆرسکیل دەبێت کەسەکە 16 ساڵی تەواو کردبێتن و مەرجی دووەم ئەوەیە کە دەبێت لە تاقیکردنەوەکان دەربچێتن ئینجا مۆڵەتی پێدەدرێتن. ئێستا ئەوە ڕووداوێکی تری زیندووە، ئەوە شەقامی 100 مەتریە، بزانە ماتۆڕسکیلێک wrong side دەڕوا، قەیناکە wrong side ەکەش هێشتا نەکا، تەماشای ئەوی دووەم بزانە ئێستا چی لێ دێ، بزانە لە line ی چەندەم دەڕوا. تەبعەن لەو ڕووداوە شوفێر و سەرنشینەکە زۆر بە سەختی زامدار بوون، دەبینین لە کاتی لەو کاتە تۆزەکەریش دەستنەوە، بەڵام لە دوای ئەوە تەبعەن کە تووشی نەزیفی دەماغ و ئەوانە دەبن، ئەوجا حاڵەتەکە مەترسیدار دەبێت بەڵام کە بە پێچەوان دەڕۆی بۆ لە line ی سێیەم دەڕۆی تەمەشە کە چەندی بەجێهێشتووە شوێنی سێ سیارەی بەجێهێشتووە لە line ی چوارەم حساب کە دەڕاتن شوفێر هیچ شوفێرێک تەوەقع ناکاتن لە شەقامێکی سەرەکی ماتۆرسکیلێک یاخود ئۆتۆمبیلێک بە پێچەوانەی ئاراستەی ڕۆیشتن لە ناکاو بەرامبەری بێ بۆیە لەو حاڵەتە تووشی چی دەبێتن تووشی شپرزەبوون دەبێت و پێکدادان دروست دەبێت. شەش مانگی یەکەمی ئەمساڵ 397 ڕووداو لەناو شاری هەولێر کەوتۆتەوە. لەو 397 66یان تەنها ماتۆرسکیل تێدا تەرەف بووە یاخود هۆکار بووە. بزانە کاتێک بەراوردێک دەکرێت نێوان ئەو ژمارە زۆرەی ئۆتۆمبیل کە تۆمار کراوە لەگەڵ ئەو ژمارە ماتۆرسکیل دەزانی مەترسیەکە چییە. لەبەر چی ئەو هەڵمەتە دەست پێکرا؟ لەبەر ئەوەی زۆربەی هەرە زۆری ئەو ماتۆڕسکیلانەی کە لە شەقامەکان هەیە تۆمار نەکراون و ئەو کەسانە کە لێشیان دەخوڕن مۆڵەتی شوفێریان نیە، بۆیە پابەندی یاسا و ڕێنماییەکان نابن، سەرپێچی دەکەن و هەر سەرپێچیش کە دەیکەن بێگومان ئەو ئەگەرێکە لە بۆ کەوتنەوەی ڕووداوێکی هاتوچۆ، بۆیە لە ڕووداوەکانی هاتوچۆش دەبینین هەم ژمارە زیادە کە دەکەوێتەوە هەم قوربانیەکان زیاترن، چونکە لە ڕووداوی ماتۆڕسکیل دەتوانم بڵێم موستەحیلە بریندار نەبێتن یاخود گیانلەدەستدان نەبێتن دائیمەن زیانی گیانی لە سەرەتای هەموو شتەکانە ئینجا دوای ئەوە زیانە مادیەکان دێتن. بزانە لە یاسا باسی ئەوەی نەکردووە چێ کاسبی پێ دەکاتن چێ نمایشی پێ دەکات لە یاسا باسی ئەوەی کردووە لە بۆ لێخوڕین ئەو دوو مەرجە هەیە دەبێت تۆمار کرابێتن و کەسەکەش مۆڵەتی هەبێتن بێگومان کە کەسێک مۆڵەتی شوفێری هەبێ ناچی نمایشی پێ بکە چونکە فێری یاسا و ڕێنمایەکان کراوە بەڵام کەسێک چووبێ لە مەدانی ماتۆڕسکیلەکان ماتۆڕێکی کڕی بێت و بەبێ تۆمارکردن و نەزانێ یاسا و ڕێنمایەکان چیە و مۆڵەتی دەرنەینا بێ بێگومان کە لە شەقام دەڕواتن ئەو کاتە نمایشی پێ دەکات و لە دەرەنجامیش تووشی ڕووداو دەبێتەوە. مەنەفێستی هەرێم یەکێک لەو مەرجانەیە کە پێویستە لە بۆ تۆمارکردن. ئەگەر مەنەفێستەکە هی هەرێم بێ واتە ماتۆڕسکیلەکە لە یەکێک لە خاڵە سنووریەکانی هەرێمی کوردستانەوە داخیل کرابێتن، بەڕێوەبەرایەتیەکانی هاتوچۆ مولزەمن بە تۆمارکردن. بەردەوام گوێبیست دەبین ماتۆڕسیلەکان پابەند بە ڕێنمای و یاساکانی هاتوچۆ نابن. زۆربەیان بێ سەرەتا و بێ تابلۆن، مۆڵەتی لێخوڕینیان نییە، زۆر جاریش سەرپێچی دەکەن و نازانرێت کێن ماتۆڕەکان و هی چ کەسێکە. لە شەقام و چواڕیانەکان لە چرای سوور ناوەستن و پێچەوانەی ڕێگا لێخوڕین دەکەن. بۆ یەکەم جار دوای ئەو هەڵمەتانە ترافیک بە شێوەیەکی مەیدانی دەچێتە مەیدانی ماتۆڕان. لێرە بەشێک لە وەستا و خاوەنی ماتۆڕسکیلەکان و فرۆشیاران دەبینێت و دەمانەوێت بزانین ئەوان لەسەر ئەو هەڵمەتانە چی دەڵێن و چۆن بەرگری لە خۆیان دەکەن لە کاتێک بەشی زۆریان هیچ بەڵگەیەکیان نیە و سەرپێچی زۆر دەکەن و ڕەفتارەکانیان خەڵکی بێزار کردووە. 2010 لە باشماخ و لە عەرز و مەرام دەینا احتیادی بەنەفێس دەکرا بەنەفێسی خۆی هەبوو ڕقم دەکرا هەمووی تەکلیفی 55 هەزاری دەکرد 50 هەزاری دەکرد ژمارە کاتی لەگە دابوو ئەمە ئێستا چەندێک ژمارە کاتی مایە بردمەوە مارێ لە مارەیە زۆر تەبێ هیچ احتیادی بوو وەکالەکە دەکرد وەکالەکە ئیشە دەکرد هەتا 2012 2012 قفر بوو. سامر غومان پێوە نییە ئەوە پێش پێش ببرن دەکەن ئەوانە شبەی دزیار و شبەی دەرمان و شتوانیان لێ دەکرێت بەڕاستی نامێ ئەمە خۆمان لێ دێن یانی برێمەوانەوە ئەو حکومە لێرە بەرپرسیار بیانگرن تحقیقاتیان لەگەڵ بکەن. ماتۆڕەکان. ئاه ماتۆرەکان چونکە ئەمە ئەوە ئێمەشیان ناشرین کردیە ئێمە ئێمەشیان ناشرین کردیە کابرا لە خۆی دەستە عەمەلاتیە ماتۆڕێکی پێیە کابرا دەستە ئیشێ عین بە چاوەشووی تەماشاوی دەکات. ئێستا مەسا ئەو ماتۆرە ئەمە ئیش لێ دەکەین حالیان ئەو ئینسانی کاسبە کابرا ئەوە نییە برێ وەڵا بێتن تەڕادەی پێ بکات و خەڵکی ئیزعاج کا ئەو بژێوی ژیانی خۆی پێوە بەڕێ دەبا هەیە ئەو دووتایانەش هەیە لەوانەش هەیە ئێستا کابرا هەیە بە لۆ عەمەلاتی بەکاردێنیتن لە بۆ ئیش و کاری خۆی بەکاردێ هەشە خراپی تێدایە کابرا مەسەن تەڕادانەی پێ دەکا خەلکی ئیزعاج دەکا خەلکی بێزار دەکاتن بەس هەموو وە نییە برێ هەمووی ئەو هابی وە نییە ئێستا ئەو بە نسبەت ئەو گرتن و بە نسبەت ئەو گرتن و ئەو تشتانە ڕاستە شتێکی باشە بەڵام کو بە ئەو گرتنەی کە دەگرن بە هەفتەک مۆڵەتیان بدەنێ کاکە وەرە بەناو کە ڕەقەم کە ئەگەریش نا برێ ماتۆرەکە حجز دەبیتن. ئەمە یەک بەخۆم پێم ناخۆشە بە نسبەت ئەو مخالفانە یعنی بەڕاستی کە تەمەشا دەکەم مخالفات و تشتوالە دەکرێت پێم ناخۆشە ئەوە تووشی حادسەی دەبی حادسەی ماتۆرش ئەز زۆربەی زۆربەی یانی سەتا برێم نۆهەتی مردنە گەڕانەوەی نییە یان لاقی شکایە یان دەستی شکایە یان شەت و پەت بووە یانیش ئەوە هەر مردیە یان ئێستا لۆ نمونە مەسەلەن ماتۆر دەعم کرایە لەگە سیارەی ئێکورە سیارەکەش تاوانبار دەبیتم فەقرە لەو گۆڕەی. دنیایەک گلەیی لەو ماتۆڕسکیلانە دەکرێت، لە کاتێک ئەو هەموو سەرپێچی و ڕەفتارە سەیر و نمایشانەی کە ئەنجامی دەدەن سەرەتا گیانی خۆیان دەخاتە مەترسی، دواتر دەبنە هۆی ماڵوێرانی بۆ بەرامبەریان جگە لە دەنگە بێزارکەرەکەیان. وەی ڕاستە هەندەک ماتوڕی دەنگی گەورەیە بەس ئەمە ماتۆڕەکان کێنە خۆ کە کابرا خەلکی هەولێرێ بی خەلکی هەولێرێ ئیزعاج ناکا بیانیە بیانیە و دێ گزۆزەکەی وەچی خۆیان وەلێ کردیا لە کنە خۆیان کو دەنگی هەیە لێرەش ئاوای لێ دەکەن. تەماشاکە ئێستا ئەو ماتۆڕە بەخۆی بیلادی دەنگی وەسەتە هەیە دەنگی گەورەترە هەشمانە دەنگی سامتە لە دەستە خۆیتی ئەوەی وەلێ دەکاتن زۆربەی سووریە ئی خۆمان وەلێ ناکا بۆی خۆمان کابرا لۆ کاسبی دەکڕێتن لۆ کۆلان و تادەی ناکڕێتن یانەوانەی لێ دەکەنەوە ئەوسمانە یەقیز دەین تۆ ناو یەک هەتا مەجالی ناو سەیاران یەک بەینی سەیاران زوو دەربچن. بەشێک لە هاوڵاتیان لە ترافیک باس لە کاردانەوەی خەڵک بەرامبەر ئەو هەڵمەت و ماتۆڕسکیلانە دەکەن. سەبارەت بەو ماتۆڕانە سەوتیان زۆرە، خەڵکی بێزار دەکەن، ڕۆژانە تووشی حادیسەی دەبن. لە فەیسبوک تەماشا دەکەم خەڵک لەسەر یەک تایە دەڕوا، پێشی برن دەکاتن، یانی خەڵکیان تەواو بێزار کردیە. بەڕاستی ئەو حەملەی مانتۆڕی ئەوە بەڕاستی شتێکی باشە بەس ئێستا تەڕ تەڕ و هیشک پێکەوە سوتاوە یعنی زۆر کەس هەیە بەڕاستی ئیشی کا ئیشی لەسەر ئەو مانتۆڕێ بەسەراحەت هەندێک شێ بەڕاستی یعنی خۆی بێزار کردی یعنی خەلکی بێزار دەکات گزۆزی کون دەکا کاری خراپ پێ دەکا ئیشی کە کەتنی پێ دەکەن ڕەقەمی نییە هیچ شتی نییە هیوادارین یعنی ئەوەش حکوومەت دەبی ڕێوشوێنێکیان لۆ دانێ ڕەقەمیان لۆ بکا و دوای چەندین حادیسە هەیە بەڕاستی کابرا بەرمی تۆ لەسەر مانتۆڕی بە گیان لەدەستدا. ترافیک لەو ئەڵقەیە باس لە دەستگیرکردنیان ناکات، بەڵکو باس لەو سوارڕۆانە دەکات کە لە ترافیک light و ڕێگا گشتییەکان سەرپێچی دەکەن. بە تایبەت نەوەستان لە چرای سوور و ڕۆیشتن بە پێچەوانەی شەقام. دەبینی چەند ماتۆڕسکیلێک سەیرکە بەبێ ئەوەی بوەستێت ماتۆڕەکەی بێ تابلۆیە و هیچ سەلامەتێکی تێدا نییە لە ڕووی جلوبەرگەوە هەر لە کولاوی سەری بگرە تا جلوبەرگەکانی و ڕۆژانە مایەی سەرپێچیکارن مایەی بێزارکردنی خەڵکن بەڕاستی. دەکرێ ئەوها لە نێو شەقام لە بۆ ترافیک ڕانەوەستن لە بۆ مروور ڕانەوەستن ئێستا ئەگەر ئەتوو ئەتوو تووشی ڕووداوێکی هاتوچۆ بی یاخود تاوانێک بۆ ماتۆڕێ ئەنجام بدەی ئەمە چۆن بتوانین دەستگیرت بکەین؟ ئەگەر بە یاسایی بکرێ ئەگەر تابلۆت هەبی و ئەگەر جلوبەرگی سەلامەتیت هەبی بەڕاستی کەس ڕات ناگری و خۆشت هەست بە یاسابوون دەکەی و سەرپێچی ناکەی. جا ئەو ماتۆڕسکیلانە وەک کێشە لە هەمووی گەورەتر ئەوەیە چەندین کەس سوار دەبی سەرنشینی تێدا هەیە منداڵ لە تەمەنێکی زۆر زۆر بچووک ئافرەت و هاوڕێکانی خۆیان سێ چار نەفەر لەسەر ماتۆڕی سوار دەبی و زۆر جار لە ڕووداوەکانی هاتوچۆ بینیتمان لەسەر شەقامەکان و ئەمە شاهد حالین بۆ ڕووداوەکانی هاتوچۆ چونکە ئیش و کارەکانی ئێمە وەکو پۆلیسی هاتوچۆ ئێمە لەسەر شەقامین لەگە کارمەندانی هاتوچۆ دەبینی کەوا شوفێرانی ماتۆڕسکی چەندین چەندین شوفێر ڕۆژانە دەبتە قوربانی و سەرنشینەکانیشیان لە هەمان کاتدا دەبنە قوربانی ڕووداوەکانی هاتوچۆ ئەوە کێشەیەکی زۆر زۆر گەورە دروست دەکات لە نێو شەقامەکان بۆ برایانی شوفێر. برایانی شوفێر بەڕاستی ڕۆژانە گلەیەکی زۆر زۆر ئاراستەی بەڕێوەبەرایەتەکانی هاتوچۆ دەکەن لە ڕووی ئەوەی کەوا زۆر جار ماتۆڕسکیل خۆی پێدا کێشاوە ماتۆڕسکیلەکە ڕای کردووە و ئەو ماتۆڕسکیلە نادرزێتەوە لە کامێرایەکانی چاودێری لە مەفرەزەکانی پۆلیس لە مەفرەزەکانی هاتوچۆ. ئەو ڕاوەستانی ئێمە لە یەکێک لە چوارانەکانی نێوشار بەشێک بوو لە نیشاندانی سەرپێچەکانی ماتۆڕسکیل چونکە لە هەموو ترافیکەکان ئەوە حالی شەقامە ئەوە حالی سواریانەکانە لە دەست ماتۆڕسکیلە بێ سەرەتایەکان ماتۆڕسکیلە بێ تابلۆیەکان ماتۆڕسکیلە نایاساییەکان کە لەسەر شەقام زۆر زۆر بەربڵاون و ئەو حەملەیە کە ئێمە دەستمان پێکردووە لە نێو شەقامەکان لە نێو شاری هەولێر بۆ دەستگیرکردنی ماتۆڕسکیلەکان داواکاری خەڵک بوو، خەڵکێکی زۆر زۆر داواکاری دەکرد، کێشەیەکی زۆر هەبوو لە نێو شار و شارۆچکەکان و لە نێو کۆڵانەکان، لە نێو گەڕەکەکان، بەڕاستی ماتۆڕسکیلی ببوونە بێزارکەری خەڵک لە هەموو رووێکەوە و ئەو بێزارکردنە بووە هۆی ئەوە کە خەڵکێکی زۆر زۆر داوا لە برایانی پۆلیس بکا کە ئێمە هەستین بە مەفرەزە دانان لە نێو شار و شارۆچکەکان بۆ دەستگیرکردنی ئەو ماتۆڕسکیلانەی کەوا بێ سەرەتان و تۆمار نەکراون لە هیچ پارێزگایەکی هەرێم. لێرە لەوێ دەنگۆیەکی زۆر هەیە لە social media کەوا پۆلیسی هاتوچۆ لێناگەڕێ ماتۆڕسکیل لە نێو شەقامەکان هاتوچۆ بکەن، نەخێر ئەمە یارمەتیدەری هەموو هەموو سوارۆیەکین کە لە نێو شەقام هاتوچۆ دەکات، بەڵکو ماتۆڕسکیلیش یەکێکە لە سوارۆیەکان کەوا حسابی بۆ کراوە بەپێی یاسا و ڕێنمایەکانی هاتوچۆ لە وزارەتی ناوخۆ کە بەیانی بۆ دەرکراوە. و ئێمەش ناچار دەبین ئەو ماتۆڕسکیلانە کەوا تۆمار نەکراون لە بەڕێوەبەرایەتیەکان ماتۆڕسکیلەکانیان دەست بەسەردا بگرین و بەتایبەتیش ئەوانەی کەوا ڕۆژانە لە سەر شەقامەکان لە نێو چوارڕیانەکان ڕاناوەستن و و دەبنە بێزارکردنی خەڵک و سەرپێچی دەکەن لە یاسایەکانی هاتوچۆ. شارەزایەکی هاتوچۆ کە سەرپەرشتیاری گشتی هەزەیە، باس لە ڕێژەی ڕووداو قوربانیانی سوارڕۆکانی ماتۆڕسکیل دەکات. موشکیلەی ماتۆڕسکل بە سورەیەکی عام موشکیلەیەکی زۆر موعەقەدە، چونکە ماتۆڕسکل جیهازێکە ئەوەی بەکاری هێنێ ئەگەر بە دقەت و بە باشی بەکاری نەهێنێ موسیبەتێکی زۆر گەورەی دوایی ئەمە ئەکا تەئسیر ئەکا لەسەر ژیانی خۆی. ئیحسائیاتی عام بە سورەیەکی عام پینشانەیە کە سەی پەنجای حەوادسی ماتۆرسیکل مردنە سەی پەنجای کەی سەقەتیە و و ماتۆرسکل وەکو سەیارەیە مەفروزە ساڵانە بێ بۆ فەحس بزانرێ کە وەزعی ماتۆرسکلەکە چۆنە و ئەمینە بۆ لێخوڕین یان ئەمین نییە. لای ئێمە لە 2009 کە دەستمان پێکرد لە حەقیقەتا مەجموعەیەکی ماتۆرسکل هات بۆ فەحس، بەڵام ئەوە پێنج شەش ساڵە تا ئێستا هیچ ماتۆرسکلێک نابینین لە مەراکزی فەحسی ئێمە کە بێ بۆ فەحس بزانین سەلامەتی وەزعی ماتۆرسکلەکە چۆنە. پۆلیسی هاتوچۆ لە ئێستادا بەهۆی زۆری ڕووداوی هاتوچۆی ماتۆڕسکیل و زۆری ڕێژەی مردنی شۆفێری ماتۆڕسکیل هەوڵ دەدەن مەرجەکانی سەلامەتی بکەن بە کاری سەرەکیان پێش دەستگیرکردنیان.